جماعة سلطانة بخير بو فيديو جيتري هيستولوجيكا شابتر 6 Adipose Tissue ام بابا رنگ خلق زور حزين نبي براسي بلان براي خو ما بتي زور خوشه معلوماتي زور باشتيايا تقريبا يعني ديوكاني تر وينا كاين تري Adipose Tissue بابتي تشوري هنك يعني لاني هي خلق زور نيزاني زیاتر ئەو لایەنە گرنگی پێین بابەتی بایۆکیمستری ناومۆزۆکە بابەتی فیسیۆلۆژی پاتۆلۆژی بابەتی ئیمبریۆلۆژی بابەتەکان تێکەڵاون بەڕاستی بابەتێکی زۆر خۆشە لە ماوەی 5 لاپەڕەیە معلوماتی باشی جێگەکرێتەوە و من هەوڵ دەیەم تقریباً ئەو لایەنە گرنگی پێ بم کە خەڵک ئاشنانیە پێی خەڵک زۆر بەخەڕەت لە وشەی چەوری تێگەشتووە ئێستا حاین ئەو شتانەی کە لە مێشکی ئێوایە ئەیسڕینەوە شی تازە خێنی مەشکمانەوە طبعاً connective tissue in which fat storing cell or adipocyte predominate is called adipose tissue أو connective tissue adipocyte زورتيا بيوتر adipose tissue ولو هرخلي connective tissue بس ناوكي جوانترا بلي adipose tissue. These large cells are typically found isolated or in small groups within loose dense irregular connective tissue كباس من كردو أمانة but occur in large aggregate in adipose tissue or fat in many organs and body regions. تقريبا بشوازي زور كومالي جورها معنا تقريبا جوانتين يعملين هيورجا visceral fat بتواوتي adipose tissue. Adipose tissue normally represent لسا 15 body weight in men that ل women زورترا أو كسانيك عشان براو ماسي وها إشي ماسي كنوانا هرب عملك موضوع ماسيش أو ماسي بس كمش كلام لماسي زو خلق باسي تشورية كنا هارن أجر ماسي كمينة تربية تشورترا خوشترا بعم همو مينة كان لسروشتا تشوريان زاترا برحال besides serving a storage depot for neutral fat chiefly triglyceride long chain fatty acid استرا lesser glycerol سي fatty acid بيوي باش جيجلما adipocyte function as key regulators of the body overall energy metabolism طبعا نكبس إشي ستوري triglyceride بلكو ميتابوليزم جسم adipocyte حليكات كواتا تقريبا تمرين adipocyte وكو endocrine organic إيشكات هرمون دريا شد دريات حتى لهنكاتا سيتوكاين inflammation بريوبات خوي inflammation يجي خراب نكباش لهنكاتا كيسا إيش سركي كيتي بجسم الله عادي إنرجي صرف كان عادي جماعات إنرجي بلاو كانوا عادي إيش كان تقريبا إيشي باشا كات with a growing epidemic of obesity and its associated health problem including diabetes and heart disease adipocyte and adipose tissue now constitute a major area of medical research لبريكا خلق زور توشي قلاي ومستانبت معقولة كام خانة گرنگی پێبین باش do property triglyceride lipid explain their selection as the preferred form of nutrient storage بزين بودي triglyceride وكو nutrient storage شتيجي مهمة بوچی lipid خزنكري وزايا الجسمية بوچی شكرنية بوچی بروتينية in يعني إيش كمان شيء يعني صفة كمان ويكا insoluble in water lipids can be quantitated with no adverse osmotic effect on the cell تشوريكو كاتو أو راناكيشت تاوكو يعني جوربت إنجا also caloric density triglyceride ka 0.6 kilocalorie per gram is twice that of protein و carbohydrate موضوع kilocalorie بوينا أمان وابزانم تشوار نگاه هنبم تقريبا نويا رقدوه وانا اتر including glycogen making this simple lipid the most efficient means of storing calorie أول موضوع بايوكيمستري بس نقول كاتو بيتا اوكسيديشن كي تقريبا بو يك تكشكاني فاتي اسيدكي 16 كربوني تو 128 ATP دسكت بس بو هنوانيا بو يعني glycolysis cell respiration برحال اتر adipocytes specialize in concentrating triglycerides as lipid droplet كيسباسي او lipid droplet انكيكا لوايت تيشوات شونا لوايت adipocyte لقل براون adipocyte اتر with other cells normally accumulating relatively little lipid خاني دريش من هيك الليبيد تاكو بتو بلام lipid يوانيا اگر تاكو بتو بزوري او بيوتر intracellular accumulation الليبيد اوشتيكي باش Adipocytes are active cell metabolically. Respond can bone nervous to hormonal stimuli. They release hormones and various other important substances. And adipose tissue is now recognized as an endocrine organ at the center of nutritional homeostasis. كواتل بابتي موضوعي أي جبهة نوترينتو دابش كرني وزر الجسم وكو endocrine شي جرينج metabolically
ئەم برادە بەڕێزمان ئەدیپۆسایت جسم ڕێگەخات بە تایبەتی شتە دەریا کە من بەلای خۆمە زۆر گرنگە لە ڕێپرۆدەکتیڤ سیستەمیشە بماس کردوون کە مۆزوعی دەردانی لێپتن چەندێک کاریگەری هەیە بەسەروی کە ئەم کەسە بستە پیوبێرتیەوە ئەدیپۆسایت دەریەیە تا بەنەوەگە خۆتان سێکی بوون کە لێپتن ئەو کەسانێکە قەڵەوە نەها مناڵ قەڵەوتر بێت زووترشتە پیبێرەتیوە ئەمە زیاتر لە کچا بینراوە لە کوڕاوانی لە کوڕا بەعکسۆ ئەوانەیە قەڵەون وا بینراوە کە درەنگتر بچنە پیبێرەتیەوە خۆتان سێشکن بۆ مۆزوعی لێپتن پیبێرەتی چۆن ئەدیپۆسایت لێپن درەیە چۆن هایپۆتەلەماس ئاگادار دەکاتەوە هایپۆتەلەماس چۆن گۆناترۆپین ریلیزین هۆرمۆن ئاگزەکە ئەنێرێ بە خوارەوە بەرحاڵ اینجا بزان بۆچی لە مەیڵا بەعکسۆیە لە فیمێڵا وایە بۆچی نابێت کوڕ ینی نێرینە چوری هەبێت خۆگە چوریە بێت سیفەتی نێرینەبوونی خۆی لەسیات بەرحاڵ ئەوە بۆ خۆتان سێشکن و بەرحاڵ تەمەنە حەقی هەیە مۆزۆی لێپتن ڕێزتنسەوە کە لە مەیڵا زووتر ئەو ڕێزتنسە پێیاوێت بەرحاڵ with its unique physical properties tissue rich in fat conduct heat poorly and provides thermal insulation بۆ بەدی کەوتێکە باسین کە چۆن ئەنی گەرمی ئەیا بە جسم Adipose tissue also fills spaces between other tissues, help to keep some organs in place. وكان لهنيك organ لشين خوانة جيجيران كات. Subcutaneous layer adipose tissue help shape the body surface when it's skin وأنا and cushion regions subject to repeated mechanical stress وكو palms, heels and toe pads. باش. There are two major types of adipose tissue with different location. Location جوازة, structure جوازة, color جوازة, function جوازة. ئەمانە طبعا بۆچی هەموو شتێکن لێک جیاوازە وای تو براون ئەدیپۆس تیشو لەوەیکە لە دوو بەشی ئیمبریۆلۆژی جیاوازەوەیان وایت ئەدیپۆس تیشو لە لاترال پلیت مێسۆدێرمەوەیەت لە کاتێکە براون ئەدیپۆس تیشو لە پەرئەکزیال مێسۆدێرمەوەیەت کاتە لەبەری کە شوێنی ئیمبریۆلۆژی جیاوازە هەم لۆکیشن جیاوازە هەم ستراکچەریان هەم کەڵیان دوێکە باس چین کە چۆن تو ئۆزانی کە بۆچی براون لە پاراکزڵایە بەرحەڵ ئەمە لەم ینی ئینترۆدەکشنیا باسمان کرد کە ئەدیپۆسەت هەروە شتێکی سمپڵ نییە هەر ئەوە نییە کە تۆ زۆر خواردم خۆ زۆر فاست فود بخۆ دابنیشە هیچ مەجوڵێ ئادی چەوریخانەکانت چەوری خەزنەکەن و تەواو نە شتی زۆرترن کە تو ئاگاو لێ نییە باش white adipose tissue the more common type specialized for fat storage white-ەکە زیاتر بۆ fat storage consists of cells each contain one large cytoplasmic droplet of whitish yellow fat. white adipocyte یەک دانە lipid dropletیایە بە زۆر گەورەیە لە کاتێکا brown adipose tissue contains cells with multiple lipid droplets ئەمە پێوترێ وعنی white adipocyte پێی ئەوترێ unilocular ئەمان پێیانوترێ multilocular چونکە multiple lipid dropletیایە کە لەبێنە among لەبێنە مایتۆکۆندریاکی زۆری تایە اینجا white adipose tissue لە ئێمەیە ینی نەک بڵن بابلین لە ئێمەیە ڕەنگی بۆنە بەپێی ئەو خواردنەیەکەی خۆین تەمانەگەر تۆ زیاتر سەوزە بخۆیت زیاتر ڕەنگەیە گۆڕێ باسی ئەوە شەکەین کە لە بینی حیوانەتەکانە کە بەپێی جۆری سەوزەخۆر یا گۆشتخۆر ڕەنگی ئەم ئەدیپۆسایدە وایتە ئەکرێها وایتیش یەلو سپی و زرد ڕەنگە بگۆڕێت لە کاتێکا براون بۆچی براونە لەبێ کە ژماری زۆری مایتۆکۆندریایە وەکو ڕەنگیش which gives this tissue a darker appearance. Brown adipocytes release heat and function to warm the blood. Basically, both types of adipose tissue have rich blood supply, and the adipocytes, unlike other cells of connective tissue proper, are individually surrounded by a thin external lamina contain type 4 collagen. أي باش نقول باشا خانة كانت connective tissue تشيء مدربو حيث مدرو نبو لأنه بيكسر ميتكسكيان نقم ببون فايبرولاست ماكروفاج بلا بلا بلام وەکو ئاینتر نییە شتی پێوە نەبێت لەناو ئێکسسۆرمەتیکسەکە بێت نە ئەم بە ثین ئێکستێن لەمینە کە تایپشا کۆلاجینە داپۆشراوە هیوادارم ئەم قسە دوور و درێژەکە کردم بەس وەکو ئینترۆدەکشن وێنەیەکی پێیابن وێنەیەکی تازە کە ئەدیپۆس تیشو ئەدیپۆسایت ئەو شتە سادنێکی ملی تێگەشتوین بەرحاڵ یەکەم جا باسی وایتەکەین لەسەری ئەڕۆین دوای کەشنە سەر براون ئەدیپۆس تیشو باش کاتە بەشێکی زۆری دیسکەشنەکەمان لەم ڤیدیۆە باسی وایت ئەدیپۆس تیشوەکەین ئێتر specialized for relatively long-term energy storage أو إيش سرجكتي بلام إيش تريجي هي وكبر ممكن إيش جاين تشيل بير مكان adipocytes of white adipose tissue are spherical when isolated but are polyhedral when closely packed inside بجيا خرن بلام بيكوا polyhedral كاتك بيكوا كوبنو ليكشونا when completely developed a white adipocyte is very large تقريبا لبيني 50 بوصة 50 مايكرومتر لدايمتر contain a single huge droplet of lipid filling almost entire cell with a single large droplet of triglyceride white adipocyte
پێیان ئەوترێ unilocular سەیری ئەم فیگەریەکەکە بەڕاستی من ئەم فیگەری شەژەکە زۆر گرنگی پێ ئێمە بۆ چونکە کاتێک کە تۆ بابەتی بۆنمارۆ ئەخوێنی هەتاوەکو ئێمە بەرەو تەمەنکەین بۆنمارۆ ڕیپلەیس دەبێت بە ئەدیپۆسایت شکلی بۆنمارۆ ئەوا دەرەکەوێت کاتێک کە ئەدیپۆسایتیایە ئەمە یەک دوو تایمەس کاتێک کە بەرەو پێش چیت دیسانەوە بە ئەدیپۆس تیشو ڕیپلەیس دەبێت شانەکە دیسانەوە شڵی ئاوای هەیە تکایە ئەم ڕسمە بەلامە گرنگە لەبەر خاتری ئەو دوو ئۆرگانە باش ئەتەکەوتی قەت بی ئەڵێ ئەمە هەمووی ئەدیپۆسایتە سپی دەرەکەون بۆ چونکە لە کاتی حازەکردنها وتمان لە کاتی تیشو پرێبەرشنا مەسن تۆ فیکسێتیڤ و فلانشت و فیساشت بەکارانی لێرا شتێکی بدرێت زایلین ئەم زینە ئەو لیپیدە ئەشواتەوە بۆیە سپی دەرەکەون پاک دەرەکەون ئیتر ئەم شتانش دەروبێنە هەمووی تقریبا ڤێزڵە ئارتری و ڤینە تەمە خۆی دوای کات فێرە بین ئارتری و ڤین چۆن جیاکەیتەوە بۆ نە ئارتری تونیکا میدیای قەڵەوترە ئەم ڤینەکە تونیکا میدیای بچووکترە مەسەن ئەدڤێنتیژای زۆرترە یان بۆ نە لومنی ڤین گەورەترە ئارتری لومنەکەی بچووکترە بەرحاڵ جەواز دەبێن بۆ بزان کە ئەوانەی کە دەروبەرەتی ڤێزڵە بۆ بزان کە ئەدیپۆس تیشو ڤێزڵی زۆر لە دەروبەرایە ئەمە بە بەم سلایدە کە حازرەکەین بەم شازە زۆر لیپیدەکان دەرناکەوێت بەڵام کاتێک کە گەیبیرتان بێت لە چاودرەکە وتمان بۆ ستەینکردنی لیپید شتێتر بەکارێنین ئاوا ڕەش دەرەکەوێت واتەوەرە بۆ فیگەری سی ئەم جەراها ئەو ئێڵە لیپیدەکان بە ڕەش دەرەکەون وەرەوەها گەر خۆشی دقت بێت هەنێک لە لیپیدەکە ڕۆشتووە ماملهێنی کەنا تاو زۆر ڕۆشتەوە کاتێک دقت بێت this tissue was fixed here among osmium tetrochide which preserves the lipid and stained it black. It many adipocytes in the slide retain at least part of their large lipid orbit باشێکی زۆری لیپیدۆبەتەکە لە خوێنە ئەڵنەوە باشە ئیتەگە دیقەت بی ئەمەش ڕسمی B large empty adipocytەکە predominate in this type white adipose tissue show only small proportion of microvasculature لێرا بەس تەنها ئەمەی تایە microvasculature تایبەت باش ئەمەشمان هەیە کە جۆری ئەم ڕسمیان دی ئەمانەکە دیقەویسێکە مڵتی لۆکیولەرە هەگە دیقەت بی زۆر شتەکان بچووکترن و کۆمەڵن کاتێکە دیقەت بی in this specimen from a young mammal طبعا هەتاوەکو تۆ زیاتر مناڵبی زیاتر بڕاون ئەدیپۆس تیشو هەیە و کەمتر ئەنی وایت ئەدیپۆس تیشو هەیە طبعا لە بینیشەنە intermediate ئەدیپۆس تیشومان هەیە کە پێوترێ بیج ئەدیپۆسایت ئەم بیج ئازم بێجی پێوترازم ئاشتی شوایە ئەم بیج ئەدیپۆسایتە لە بینەکایە ئەگەر هاتوو لەو حیواناتانی کە لە شوێنی ساردا ئاژین بۆ نمونە ئەوانەی کە لە جەمسەرەکان ئەژین زۆر ساردن ئەم بیج ئەدیپۆسایتە بە ئەداپتیشن ئەگۆڕێتەوە بۆ براون ئەدیپۆس تیشو بەڵام بەعەکسۆ کاتێک کە وەکو ئێمە لە ناوچەی گەرما ئەو مرۆڤانی کە ئەو زیندوانی کە لە ناوچەی گەرما ئاژین ئەم بیج ئەدیپۆسایتە وەکو وایت ئەدیپۆسایت ئیشی فاتستۆڕەکات کاتە ئەم بیجە خۆی یەکلا نەکرێتەوە بەپێی ژینەکەیە بەپێی وەزعەکەیە ئەگەر وەزعەکەوتە خەتەریەت یەتەوە بێتەوە براون ئەگەر نا ئەبێتەوە بە white. It'll قلبي هالي from a young mammal, the smaller adipocyte marked with asterisks هاقدي قلبي أم أسترانة كرتي مسترانة أقدي قلبي بوش هذا ماركي كردوا are not unilocular, having many lipid droplets of various sizes. Such cells in white fat represent those in which differentiation is incomplete. يا أو تاو differentiating كردوا يعني as well as a small subpopulation of beige cell. يا كاتا معنا كمال beige cell إنك خواني لين كردوا لبيني براونو يعني white كيا. ني unilocular multilocular أقدي قلبي سكا. ئەم بیچەڵە لە چیا لە وایتەچێت لەوەی کە فاستۆرەکات ئەی دەچێت لە براونەچێت لەوەی کە مولتیلۆکلەرە ئەها خۆی جێنەکرێتەوە بەرحاڵ ئیتر eccentric nuclei of the unilocular cell are indicated by arrowhead ئارۆهێدەکان گەری قەت بی ئەڵێ ئەمە ناوەکەیە eccentrically place کراوە خۆی کاتێک کە وشەیەک ئەڵێ eccentric nuclei مەبەستی ئەوەیە کە ناوەکە لە سەنتەرا نییە بەرەو دەری خانەکە چووە ئەگەر بیتەمێت خانێکی تیش وتمان eccentrically placed nucleus بێتی بوو لە پلازما سێڵ بچنە بۆ ئەنی بۆ چاپتری کۆنێکتیش و پلازمەستریش eccentric nuclei هەبوو ئەهاگەری قەبیسەکە ناوەکە چۆنە قراخایە یعنی حتا ئەگەری خەتی مەش بیت ئەمەش نازم لێراگە جوان دەرکەوێت لێران ناوەکە لە شوای نیوکلێسەکان بەلەمەوەی خانەیەک بێت نیوکلیایەکەی نازم جوان دیانێ بەس لێرا جوان دیارە ئەگەری خەت بێ ها ئەمە ناوەکانە باشە ئەوە تێکەش نەوشەی ئەو هینەش ئەو بیج و وایت ئەنی ئەدیپۆسایت کاتێک دقت بیت براون ئەدیپۆسایت ئەمە ڕسمێکە براون ئەدیپۆسایت ئەمە بیج ئەدیپۆسایت ئەمە وایت ئەدیپۆسایت ئەگەر دقت بێ ها لارج unilocular ئەمەش تقریبا ستۆرەکە هاوکو ئەم ستۆرەکە
بس ام مولتي لوكلر اما حرت واو مولتي لوكلر زور فات ستور ناكا بلكو ايجي هيت برودكشن او دوكا باسينكا او شتشونا غورت برحال ملريا شتيك سايمة إتلا because lipid is removed by cells from cells by xylene or other solvent used in routine histological technique. Unilocular adipocytes are often empty in standard light microscopy. بلا ما هاتو fixative جهاز بكابين تايوت osmium tetroxide أو كاتر رجل دركيوت. The cells are sometimes said to have a signet ring appearance أو اشتكوانية with the lipid droplet displacing and flattening the nucleus against the cell membrane أو بكوتمان eccentric nucleus وعطا lipid زوركا أو droplet نبا nucleusكوا. This membrane and the thin rim of cytoplasm that remains after dissolution of the stored lipid may shrink, collapse or rupture, distorting cell and tissue structure. برحال دوای دیسولوشن ستور لیپیدونه اکری يعني ممبرينك يعني ستوبلازما تكشت اكري شرينك بتو ناو يك كولابس كات بتاكت برحال شتي زوغرنيا اترموس cytoplasmic organelles in a white adipocyte are near the peripheral nucleus. طبعا اللي بريكم خانه زوبي هر زوي تشوريه وقوريه تقريبا اورجانيل كان شي هر يعني قراغي خانه كان لبال نيوكليس كان اتر ميتوكوندريا او سمول جولجي ابارسا a few cisternae rough endoplasmic reticulum free ribosome polyribosome اتر the thin submembranous layer of cytoplasm surrounding the lipid droplet contains cisterna of smooth endoplasmic reticulum and pinostic vesicle. طبعا بوتشي للسموث endoplasmic reticulum شنو هي جاوز لك rough endoplasmic reticulum اللي بقى ايش جاوز smooth ايش يدرس كني ليبيدا او بتنابت اتر Transmission electron microscope reveals a great abundance of caveoli in the cell membrane of most adipocytes, especially immature كانها, and numerous minute lipid droplets in addition to large droplets. طبعا اللي هناك هني بشوك مان هي هناك الليبيد دروبلت بشوك جيجل جورا كانها هاي ركبي اشتياب بشوك مان هي إنجالي خانك كافيولاي هي كافيولاي نازم تشون أقربي تمام بتل موضوعي روبين شابتريا بس ما كروه كافيولاي جيرفاني بشوكا للإلكترون ميكروسكوب هذا الكبير أعمى ها قد يقبي أعوى كافيولاي ها أو كافيولايك كلمة اللي دركت أما لا ترانزميشن إلكترون ميكروسكوبا دركت طبعا إيش تشيا أم كافيولاي ببي شوية قورت مثلا بقولنا قرهاتو سمون مصلبت أم كافيولاينا ستوري كالسيوم كان بقولنا اللي رابط إيشي ورقتني فوسفيتا برحال as shown in the لشوابين سوري بقى نشي مسريع إتلي in this cell type caveoli are important for lipid trafficking. هاو بيمتن بموضوعي mobilize جولا كردني lipid بسر پردی خانه لکاپریو بتنام خانه که بموضوع lipid trafficking يعني جولي lipid بنام خانه که and formation of large triglyceride storage droplet برحال إترلي white fat is subdivided into incomplete globules by partitions of connective tissue contain a vascular bed and nerve network. طبعا دوكا بس إنك براون adipose tissue هذا ماله incomplete globule أو globule كاين جوان ترى وقلام. Fibroblast, macrophage, and other cells typically comprise about half of total numbers in a white adipose tissue. category ما كوملكي زور لأديبوسايت adipose tissue يك شانك بيك بينن لبينكانا ورده تقريبا اگر لصاصوي تيشوكا حساب كاين لصاصوي اگر لصا بنجاي كامل adipose tissue بت لصا بنجا كتري دا بشي بو ماكروفيج فايبروبلاست نازن بلا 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 خانه كاينتر همو خانه كان لصا بنجا بس adipose tissue بتناب لصا بنجا او بتري باش زوري كونيكت تيشوكا اگر adipose بت نان adipose tissue reticular fibers بيتناوا form a fine interwoven network that supports individual fat cells and binds them together, and the microvasculature between adipocytes may not always be apparent in some and in tissue section. شرطني هم جاري فيزلك اللي section كان عندك كده وكم رسمك يقدر عندك كوتوا باش. The distribution of white adipose tissue changed significantly through childhood and adult life and is partly regulated by sex hormone controlling adipose deposition in breast and thigh. that lecture the color of freshly dissected white adipose tissue depends on the diet. هاو بيمتن calorie freshly dissected white adipose tissue رنگا كي بتعبدي قد تازه بت depends the diet varying from white to yellow with the amount of carotenoids dissolved in the lipid. طبعا خوي كاروتينويد بتعبتي بيتا كاروتينويد وجماعتك كلنا صوزيا زورا اگر کسانی که سوزه خوری زور بن زیادتر طبعا of course ام کاروتینویدنا لناو تشوريه اتوينوا بوی رانکشی اگوريت اتر بپی حیوان خانه گوره بنگر حیوانی شکو
ئەوانەی کە ماڵین کە زیاتر بۆنە مانگا و مەڕ و ئەمانن چەورەکەیان زیاتر ڕەنگی هەیە وەک لە بۆنە ئێمە بە تەرتیب بۆنیان ئەو حیوانانی کە گۆشتخۆرن سەوزە زۆر ناخۆن بەرحاڵ ڕەنگەکە حەقی هەیە بە دایەتی کەسەکەەوە باش ئێسمە هین تەواو بوو تقریبا بەشێکی ئامی وای ئەدیپۆس تیشو باسمان کردووە ئێسین سەر مۆزوعی باوکیمیستری فیسیۆلۆژی ئادی بزانم چەند تەلەبە سعی باوکیمیستری وشتی باش کردووە یەڵا white adipose tissue can store triglycerides derived from three sources بزين triglyceride لە سێ شتواتەوە بزين ئەو سێشە چییە یەکەمیان dietary fat brought to cells via the circulation as chylomicrons ئەو چەورەی تو ئەی خۆی کاتێکە ناوڕی خۆڵەیە تێکەشکێنرێ بە بایاڵ و نەک تێکەشکێنرێ بە بایڵەکە وەکو گلۆبیل خڕاکرێتەوە دوایەکە بە لیمفاتیک هەڵەمژرێ لە چه فۆرمێکایە فۆرمی chylomicron باش دوای chylomicron lipids طبعا دوای کار لە کاتێک chylomicron ئێتە ناو سێرکولیشنەوە ئەچێ بۆ لیڤەر chylomicron وەرەگرێ لايبوبروتينێکی تر دروستەکە کە VLDL کەواتە lipids synthesized in the liver ها liver synthesizی VLDL کات chylomicron لە خواردنایە باش transported in the blood with very low density lipoprotein اینجا تۆ لەسەر کاپلەرەکانە تۆ lipoprotein lipase هەیە ئەم lipoprotein lipase ئەم VLDL تێکەشکێنێت بەشێکی مێنێتەوە کە ئەبێت بە LDL باشە و لە هەمان کاتە تۆ لیڤەر شتێکی تری دروستە کە HDL high density lipoprotein ئەمانە پێویستەکە تۆ هەمووی فێروبی لە باوکیمیستریە اینجا ئێمە کاتێک کەڵین very low density lipoprotein دوێکە low density دوێکە high density وشەی ئەم density باسمان کردو لە چۆ هاتووە لە مۆزوعی protein content و lipid contentەکەیە حتا وەکتەوان protein of course densityەکەی بەرزترە لیپیدەکە density کەمترە کاتێک کە ئەڵێ very low density lipoprotein یعنی لیپیدی زۆرترە و پرۆتینی کەمترە کاتێک کە ئێڵێ high density lipoprotein یعنی پرۆتینی بەرزە و لیپیدی کەمە ئەوە بۆ خۆتان بزانن یەک خشتەی گەورەیە خۆتان سەری لايپوپروتینەکان بکەنەوە باش ینی سۆلی سێمیتە لە free fatty acid and glycerol synthesized by the adipocyte بە مۆزوعی glycolysis تۆ glyceraldehyde 3-phosphate ئەو گلیسرۆلە لەکوێوە دەستەکەوت هەموو جا قسە دووبارەکەمەوە ئەو کاربوتۆساتی هێتە لەکوێوە هاتووە کاتە ئەم سێ سۆرسی سەرەکی ترایگلیسراید کە ستۆرکرد خواردن VLDL کە لیڤەر دروستەکات لەگەڵ ئەدیپۆسەت خۆی دروستەکات لە شەکرەوە باش chylomicrons ئێتە نازانم کایلۆس جووسە مایکرۆسمۆڵە بەرحاڵ are particles of variable size up to 1200 nanometer in diameter formed from ingested lipid in epithelial cells leaving the small intestine and transported in the blood and lymph generally lacteals هايبيتنا lacteals on lymphaka هالمجيو دوكا بناخن they consist of a core contain many and mainly triglyceride كاتا مادم lipid زورا اما density كما surrounded by a stabilizing monolayer of phospholipid, cholesterol and several apolipoproteins where above VLDL are smaller complex CBO8 nanometer providing a greater surface to volume ratio نازانم of similar lipid and protein composition to chylomicrons كاتا ميشر بويا low density لبريكا لا chylomicrons but are synthesized from lipids in the liver cell levels of circulating lipids طبعا ام liver cell چون دروستەکە باسمان کردو کە تۆ کاتێکە لیڤەر ئەو چەوریە زۆرانی کە لە ناو خوێنە وەرێگرێتەوە لە LDL مثلا ترایگلیسراید کۆلێسترۆڵە وەرێگرێتەوە و ینی وەکو لێک و کارگێک شتەکان تێکە لەکات و دروستەکاتەوە levels of circulating lipids are routinely measured in clinical tests for blood lipid هذا چەوری سیانی بەرزە ترایگلیسراید یا بۆ نە چەوری خراپ LDL من نازانم بۆچی ئەم LDL ئەندامان کوردی پێڵەن چەوری خراپ لە ڕاستە خۆی LDL چەوری خراپ نییە مۆزۆکەەوە نییە کە تۆ LDL چەوری خراپە HDL چەوری باشە مۆزۆکە LDL نییە سێکە بام قسە هەیە ڕای بیکەم کە خەڵک تێگەشتنێک ڕاست کاتەوە LDL خۆی خراپ نییە خۆی ئیشێکی باش دەکات بە لێڤڵێکی باش هەبێت ئۆکەی ئیشی خۆی کات چەوری و کۆلێسترۆڵ و شت دابینەکە بۆ خانەکان و شوێنەکان بەکاری بێنن LDL ئیشی باش دەکات بەڵام کاتێک کە ئیشی نامێنێت دیسانەوە لەلایەن لیڤەر هەڵەگیرێتەوە کێشەکە لەوایە کاتێک کە LDL ڕێژەکەیەوە زۆرە هەڵ ناگیرێتەوە کە هەڵ نەگیرایەوە ئەچتە و شوێنەکان و ئۆکسیدایزە بێت یعنی ترانسفۆرم مۆدیفایە بێت LDL خراپ نییە کە مۆدیفایە بێ خراپە مثلا بۆنە کاتێک لە مۆزوعی ئەتێرۆسکلێرۆسە باسی LDLەکەی کاتێک مۆزوعی ئینفلەمیشن کاتێک کە LDL زۆر بێ لە خوێنە ئەچتە ناو تونیکە ئینتیماوە باشە لەوێ یا
ئۆکسیدایزە بێ کە ئۆکسیدایز بوو کۆمەڵێک لە سلکتین و ئینتگرین لەسەر ئندۆتیلەمەکە دەرەخە کاتێکە مۆنۆتێت لە خوێنەمانکە ئەبێتە ماکرۆفیج لە ناو ڤێزڵەکەیە کاتێککە ئەم ئۆکسیدایز ئێلدیڵە قوت ئەیە ماکرۆفیج ئەبێ بە فۆم سێڵ اینجا سەتۆکان دەرەیات ئەوەیە ئەثیرۆسکلێرۆسس کاتی ئێلدیڵ خۆی خراپ نەبوو ئێلدیڵ کاتێککە بەرز بێ خراپ بوو باش بەرحاڵ ئەمە وتم تەنها کۆمەڵە شتێکی باڕاستێکینەوە ئیتر varying levels of apoproteins and triglycerides in the complex allow their categorization according to the density from VLDL to SDL. In adipose tissue, both chylomicrons and VLDL are hydrolyzed at the luminal surface of blood capillary. Blood capillary ماشي وين هي؟ lipoprotein lipase, an enzyme synthesized by the adipocyte and transferred to the capillary cell membrane. إيسا حال بس أنفيجري شج دوت بوكم إن جنوس نيجا خينو. أقدر قد بي أما adipocyte أما capillary parity. باش adipocyte أقدر قد بي اما هورمون سنسيتيف لايبيز مان هي اما فرقي هي لقى لايبوبروتين لايبيز كون لا لايبوبروتين لايبيز ام لايبوبروتين لايبيز تشوينا خوين تيكش كيني اي بات بو ناو اديبوسايت ستور بكريت هل بجيري انابوليزم لكاتيكا هورمون سنسيتيف لايبيز بعكسه او تشوري كاليرايا تيكش كيني دوباره بو ناو بلات کاتابولیزم کاتێکە باسی ئیشی هۆرمۆنەکانی ئەنابۆلیزم و کاتابۆلیزمەکەین بۆ منە ئینسۆلین چیە کات ئەمە ئەخاتە ئیش و ئەمە ئینهیبیتەکات بۆ تۆ نابێ ئێنەرژی مەتابۆلایزکەیت ئەبێ ستۆریکەیت باش تێگەشتین لەوە ئەگەر دیقەبی فری فاتی ئەسید ئەکرێ بستناو هینەکەوە بستناو ئەدیپۆسەتەکەوە یا بە دیفیوژن یا بە ئەکتیڤ ترانسپۆرت کێشەمان نییە ئەمە تۆ فاتی ئەسیدی لێرەوە هێنا ئەی باشە تۆ ئەم شتە ڕەشە کە گلیسرۆلە ئەو لەکوێ هێنا ئەگەر دیقەبی ها گلیسرۆل فۆسفەیت گلیسرۆل دیهاید 3 فۆسفەیت لە گلایکۆلسۆ گلوکۆز هاتە ناو شانەکەوە بە پرۆسی گلایکۆلس ساڕوە تۆ گلیسرۆل فۆسفەیت دەسەکەوێت ئەمە دەسەکەوت لێرە ئەمەش لە خوێنەوە هات ئەوە ترایگلیسراید دروپلێت ستۆر بوو وەسەلام زۆر ئاسانە تاو طبعا یەکشیش هەیە بیرم بێتۆ کە ئەویژەوەیە کە گلوکۆز چۆن لە خوێنەوە چێ بۆ ناو ئەدیپۆز تیشو ئێمە بیرمان ماوە کە ئەڵێن گڵەتمان هەیە باشە کاتێکە باسی گڵەت چوارمانە کرد گڵەت چوار لەسەر شوێ بوو لەسەر مەسڵ بوو لەگەڵ لەسەر ئەدیپۆز تیشو بوو کەواتە گڵەتی چوار بە ئەنسۆلین گلوکۆز خۆی کا بە ئەدیپۆسایتە باشە ئیترەمەش نێرف ئەندینگ نۆرپێنفرین لەگەڵ جەماعەتی گرۆت هۆرمۆن دەربەردا واکەن لە هین لیپید موبیلایز بێت بێتا ئۆکسیدیشن دووبارە هینەکان فرێزیدەکان یەنەوە بۆ ناو خوێن و بەلبومین و ئەبەسترێت و موبیلایز دەکرێت ئەمە بریتی بوو لە ئەم ڕسمە هیوەدارم تێگەشتم لی تەمە خۆی مۆزوعی زیاتر وردەکاریت هەیە منەشنە وردەکاریەوە تەمەن ئۆف کۆرس نۆرپێنفرین چۆنی شەکات تۆ بزانین کە لەسەر ئەدیپۆسایت تۆ بێتا سێ هەیە بیتەن ماوە جەماعەت بێتا سێ ئەدینەرجیگرێتتر ئێوە چۆنی شەکات بە سیکلیک ئێمپی دوێکە سیکلیک ئێمپیش بە پرۆتین کاینێزەی و داربەرد ئەچێ هۆرمۆن سنسیتیڤ لایپێزە خاتیش و ئەچێ هینەکە ئەشکێنێت تەمەن خۆی هۆرمۆن سنسیتیڤ لایپێز و مەجموعەیەکی ترن کە بۆندەکان تێکەشکێن ئەستەر بۆندەکان یەکەم جاردانەیە کە ئەستەر بۆندەکە تێکەشکێنێ ئەبێتە ئەنیگە بۆ نەمەسییان بێت یەکەم جارمە تێکەشکێنێت دوێکەوە تێکەشکێنێت بە دوو ستێپاڕات بەرحاڵ خۆتم بچنەوە باکێمەسی تێگەن لە بابەتە ئیتر فری فاتی ئەسید inter-adipocyte by both active transfer diffusion باسمان کرد within the adipocyte free fatty acid combined with the glycerol phosphate کە glycerol phosphate supplied by glucose metabolism to form triglycerides which are then deposited in the growing lipid droplet ئەیبزین ئینسولین لەکوێی فلیمەکایە لەکوێ کامێراکە خێنە سەری سپۆت لایتەکە خێنە سەری insulin stimulates glucose uptake by adipocyte and accelerates its conversion into triglyceride and the production of lipoprotein lipase کەواتە ئینسولین lipoprotein lipase ناو بڵەدەگەدار بە هۆرمۆن سنسیتیڤ لايپيز نا insulin هۆرمۆن سنسیتیڤ لايپيز inhibit دەکات lipoprotein lipase stimulate دەکات باش when adipocytes are stimulated by nerves and various hormones stored lipids are mobilized and cells release fatty acid and glycerol کەواتە ئەگەر نێرف یان هۆرمۆن بۆ نەگرۆت هۆرمۆن یەکسەر ئەو ئێنەرژی کە ستۆر بووە ئەنی ترایگلیسەرایدەکە هێنە بێت ئەشکی ئەنی تێکەشکێت ئیترڵێ release fatty acid in the glycerol and the norepinephrine releases in the adrenal gland and by postganglionic sympathetic nerves in the adipose tissue activates hormone sensitive lipase can break down triglyceride at the surface
of the stored lipid droplet. This lipase activity is also stimulated by growth hormone from the pituitary gland. The free fatty acid diffuse across the membranes of adipocyte and the capillary endothelium and binds protein albumin in the blood for transport throughout the body. It is the more water soluble glycerol remains free in the blood and taken up by the liver. Glycerol يعني ورجيته بو liver. باش إتر liver chileka وازوبن. Insulin inhibits the hormone sensitive lipase, reducing fatty acid release and also stimulates enzyme for lipid synthesis. جا عمك كيشيل لجماعتي خوراك وقاعة وانا دوسكروك والله انسولين ناهي اللي تشوري بيت هدروا اگر نازم تو انسولين برز بيت نازم شتي شوارو يا شر الانستغرام برحال لا تنسوا بتوا بس هو جماعتي قاعة وشتك انه قاين لجماعتي كيتو امانيه موضوع انسولين ونازم شكر وتشوري وازبن لو شر also stimulates enzyme for lipid synthesis برحال باش. Besides insulin and growth hormone, other peptide hormones also cooperate in regulating lipid synthesis and mobilization in adipocyte وازدانيت بينه. باش اما جرباتي مگر که چه هورمون کارگی لسر ادیپوسیت دانه ای باش ادیپوسیت خوی چه هورمون دریات hormonal activity of adipocyte themselves include production 16 kilodalton polypeptide hormone leptin گرنگا استایدی فاکتور خوی لپتین ستایدی فاکتوره وارها کتیر بیت برام جگلو فیسیولوژیکال رولی زوری هی لپتین متابعتی من لرپرودکتیف هورمون یعنی لرپرودکتیف سیستم زور باسی لپتین کل موضوعی پیبرتی تكايا بشنو بو بابا تجرينجا إثر with target cells in the hypothalamus and other brain regions إثر الhypothalamus أو brain region كنا هستي تيا بون موضوع بيبرتي شون قلنا tropinolizin هرمون كيوتي يشبر حال the peripheral organs which help regulate appetite and the normal conditions and participate in the regulation the formation of new adipose tissue وكرتكي distribution energy store activity وانا يعني حلقات باش إثر الليبتين was discovered and well studied in genetically obese mice but such studies have not yet led to new treatments for human obesity. In most obese human adipocytes produce adequate or excess quantities of leptin, but target cells are not responsive due to apparently to insufficient or defective receptors or post-receptor signal transduction. يعني كشكل موضوع resistance هاي برحال أو leptin greenجي هي بموضوع research. It although white adipose tissue associated with different organs appears histologically similar لشان جازكنا لسر organ جازكان يعني هميان ليكتشن difference in gene expression have been noted between visceral deposit and subcutaneous deposit of white fat. طبعا الراسة لرو هيستولوجي يعني ليكتشن بلام أو تشوريك لورجايا فرقي هي إن لروي gene expression فرقي هي وقلبي كلا GPS هاي أجد يقدر هذا such difference may be important in medical risk of obesity. It is well established that increased visceral adipose tissue raises the risk of diabetes and cardiovascular disease. لكاتك increased subcutaneous fat does not. إما لرياض جورخاني قلاوي ما مجابته أو كسنيك قلاويان هي وفيسال فات انزورا أو كسنيك نا generally جسمان هم قلاوة أو زو كاريجري هي. The release of visceral fat products directly to the portal circulation and liver may also influence the medical importance of this form of obesity. أو obesity كvisceral fat زورا يكسر استناو portal circulation يكسر زرنبو liver أو كاريجري خرابة. In response to body needs, lipids are mobilized rather uniformly from white adipocyte in all parts of the body. أو يودرم خلقي إتر خلقي خوان بايس تلبنا كم مكسين كجولا من الجرن. أما سكان بوي ونيا سكان بوي كا إيواش خلقي عام تبجين وأزانه بتبديك تكشم بقاعة من أتشم بز شوري ورقم لعبم. قالت شيء قال lipids are mobilized rather uniformly from white adipocyte in all parts of the body. نقبز ليكشنا همو جسم بيك وتشوري دا وزنت. أول ليفر وجسم خوي قارياك لشويات شوريت لابات بعم همو جسم برحال هنشون شيء أخير جار تشوري كان لاتشة بونا although adipose tissue in palms, soles and fat pad لبرشي تشاوه resist even long periods of starvation يعني يعني كتوت شوري كمكان جسم تا أمان أخير جارن ك لاتشن طبعا زبي خلق رقيلم تشوري كله برشي تشاوه زور حزنين الله خال نازم خلق زور نازم بوشي كيش اللي قال أم تشوري له شواها هي بحساب ناشرين أو تشاو شركاته برحال anyway during starvation adipocytes can lose nearly all their fat and become polyhedral or spindle shaped cell with only very small lipid droplet. طبعا سبعة وعشرين كاتون شوني adipocyte هنا بيت شون بلي أجا زور بخوي لأدل تاچونا
لە مناڵە چۆنچۆنیە لە ئەدڵتا هایپەرترۆفیە لە مناڵە هایپەرپلێژیایە بەرحاڵ هیستۆجنسی وایت ئەدیپۆز تیشو با من ئەم هیستۆجنسە لە ڕووی ئیمبیۆلۆژیۆ ئەم بابەتی ئیمبیۆلۆژیە باش دووە کە تۆ مێزنکایمەڵ سێڵت هەیە باش مێزنکایمەڵ سێڵمان چییە وتمان مێزۆدێرمە مێزۆدێرمیش شتی جیاوازی هەیە باش ئێمە کەڵین مێزۆدێرم پار ئاکسیەڵ ئینتەرمیدیەیت لەگەڵ ئانی لاترەڵ واز لە ئینتەرمیدیەیت بێنێن ئینتەرمیدیەیت بۆ مۆزۆی گۆناد و کیدنی و یوروجێنتەڵە وەرە بۆ پاراگزێڵش خۆی ڕاستی زۆر حەقی بەم بابەتەوە نییە پاراگزڵقی هەیە بە مەسڵەکانەوە مەسڵەکانی بۆنە نێک و بەرحاڵ بەڵام پاراگزیڵ چی دروستەکات یەت مێزنەکەی مەسەڵەکە پری ئەدیپۆسایت بڕاون ئەدیپۆسایت دروستەکات ئەی وایتەکە لە لاترال پلیتەوە تۆن تۆ لاترال پلیتیش دوو جور هەیە سپلانکنیک و سۆماتیک واز دەبێن بەرهەر بڵێ ئەو هەرڵێ لاترال پلیت وایت ئەدیپۆز تیشوە باشە قسەکە ئارێرایە من چۆن ئەزانم براون ئەدیپۆسایت پاراگزیڵە لە کاتێکە وایت ئەدیپۆسایت لاترڵە کاتێککە سێری براون ئەدیپۆسایتەکەین ئیکسپرێشنی جین ئیکسپرێشنی پرۆتین نازانم MYF5 بەخوا شتێکی وایە بزانم لە ئیمبیۆلۆجیا بیرم مابێت ئەم شتیان پۆزیتیڤە براون ئەدیپۆسایت کە ئەم فاکتەرە ئەم شتە کە پۆزیتیڤە واتە ئیندیکیتی پاراگزڵ ئۆریژنەکات لە مەسڵیشە هەمانە لە مەسڵە هەمان MYF5 پۆزیتیڤە بەس لە وایتە ئەم MYF5 نێگەتیڤە ڕەنگە نازانم MYF5 نەبێت بەڵام نازانم هەستەکەم پیدەکان غەڵ نووسیوە بەڵام ئەو مارکەرە لە براون ئەدیپۆسایت و مەسڵا هەمانە کە ئەوە ئیندیکیتی پاراگزڵ ئۆریژنەکات لە کاتێکە لە لاترال نیتە اینجا جگەلەوە براون ئەدیپۆسایت لۆکیشنەکەی زیاتر لە کوایە زیاتر لە نێک ئەو منتیقانەیە ئەم وایت ئەدیپۆسایت زیاتر لە منتیقانی ئەبدۆمن و بۆن سەبکوتێنس و ئەوانەیە کاتە هەنگەری قەدەڵشی like all other connective tissue skeletal و muscle cell adipose develop from the mesenchymal stem cell adipose development first produce pre-adipocyte یەکەم جار pre-adipocyte دوێکات differentiate دەکات ئیتر which look rather like larger fibroblasts with cytoplasmic droplets تقریبا ئەم pre-adipocyte لە fibroblastekە lipid یابێت باش Initially, the droplets of white adipocytes are isolated from one another but soon fuse to form a single large droplet. سەردا خۆی شتیا بچووکە بەڵام دوێکە یەک ئەگرن هەمویان کە هیچیان کرد یەک دانە گەوری ئاوا دروستەکەن باش. Italy white adipocytes develop together with a small population of cells termed beige adipocytes which remain within white adipose tissue and have histological and metabolic features generally intermediate between white to brown adipocytes. باسی ئەم بیجە بۆکا بیج. Italy with adaptation to cold temperature, beige adipocytes change reversibly, forming many more small lipid droplets, adopting a gene expression profile more like of brown fat, begin to release heat. كوات ام beige adipocyte او كساني كهورامين لهورمان جين سارده كوات زوتر بنو براون adipose tissue او كساني كلكلار جين نا إشي فات ستوركات إشي مناكات او ورچاني كلجمسران يعني هل ورچكان بعام ك زیاتر پشت بە هایبەرنیشنە بەسن لە کاتی وەرزی زستانە پێویستیان بە گەرمیە سۆڕی متبوون یشان پێیەتی باشە بەرحاڵە مۆزووی ئەدەپتیشن شتاڵات بن کاڵێ جین ئەکسپرێشن پرۆفایلی ئەگۆرێت مەبەستی وێ ئەم شتە دروستەکات کە لە براون فاتە هەمانە مۆزوویەک هەیە مۆزووی ئەنکەپلین پرۆتین 1 یان پێشوترێ فێرمۆجین کە شتێکی گرنگە بەڕاستی بیزانێت چکە لە ئەلێکترۆن ترانسپۆرت چین جواسم کردووە ئیتر In addition to leptin, white adipose tissue secretes numerous other cytokines and other factors with paracrine or autocrine activity, including many pro-inflammatory cytokines. It is not clear whether these are produced by adipocytes or other cells of tissue, like macrophage or fibroblasts. نزن راوك يعني pro-inflammatory cytokines خودي adipocyte يا أمانية. برام أوزن راوه. With its increased amount of white adipose tissue, obesity is characterized by a state of chronic mild inflammation. كبراتيو شتيكي خرابة ناكري قلبي زوزو شتيكي خرابة قلبي هذا chronic inflammation من دائما قبيتها بلا موضوعي inflammation مو واز acute بينه chronic مشكلة دائما اشتغل برو chronic شن خطرة إثر شكلك chronic بو stable بيت جسم بشوازي باثولوجيكال خوي گونجانو که نبی خوي بگونجانه بشوازه برو انفلاماتوري عنيو كوبلي حل إشاقة بريكات نبي إشاقة بريكي بحل كيت pro-inflammatory factors released from the visceral fat are being investigated for links to the inflammation related
disorders associated with obesity وكو diabetes و heart disease باشا إتر أما جيجل لم أديبوسايتا موضوع LDL كاتك كأوكسيدايز بيت أي بيشر أني أبتهوي inflammation كاتما جوريك inflammation لراجوريك inflammation chronic inflammation وازاق خرابة إتر humans are born with stores of white adipose tissue كلا تشارلي من حفتي gestation both visceral and subcutaneous fat is well developed before birth proliferation progenitor cells diminish by late gestation تقولوا ده progenitor كان نعمل بقول تكيه هم differentiate كان and adipose tissue increase mainly by the filling of existing adipose until around age 10 حتى ده صالي إتر تو أو خاين روس كردوا بس بريانا كيت كتاول قشرة 8 صالي وانا إتر خاين تري adipose دروس نبت قلوي هايبرتروفيا بس منالك كبير ده صال بيت هشتا هنيك ميزن كاي مالستم سيل ما وك خاني اديبوساي دروسكا بوي او كساني كلم ناليا قلوبون خاني اديبوساتن زورتره لتمني سي صالي بولا زياتر اگر قلوبون هي وكل كساني كلم ناليا قلونبون هات كلام شنو بزانا followed by a period of new fat cell differentiation that lasts through adolescence باشا new fat cell differentiation ايش معناها هاي داربه كلكوتاي adolescence كوتاي بيت new adipose formation occurs around small blood vessel where undifferentiated mesenchymal cells are most abundant to هشتا اتوان بن adipose excessive adipose tissue accumulation or obesity occurs when nutritional intake exceed energy expenditure تو زور خويت كما جولي او كوري قرتو زتر ويقلي وسر فيكيت تو ايتر خوي اسانا قلوي بناسيك اساني هي an increasing commonly condition in modern sedentary lifestyle although adipocyte can differentiate from mesenchymal stem cell throughout life هاسك أقصى جوانا adult onset obesity mainly involves increasing the size of existing adipocyte hypertrophy لكاتك child obesity in contrast often involves increase in the both adipocytes and number due to differentiation of more pre-adipocyte from mesenchymal hyperplasia. The weight loss after dietary change is due to the reduction in the adipocyte volume not their overall number. ضعيف جويتو كم بنوي للروي حجم نجمارة. It adult onset obesity is often associated with age-related metabolic change and may involve reduced activity of the hormone-sensitive lipase of adipocyte, causing less effective fat mobilization out of the cell. كاوتا إنسان هرب عام كاتا كبشبة تمناها هر تعتبر قلبونه تشوكا hormone-sensitive lipase در إيجناكات. إنرجي سيرف نعبت إتر خر قلابيت. وقولهم لها جسم هستكاك إتر ها أما يستدنق لموضوع الشورية هل الموضوع تاجي كل شيء من بيني بتم أمشي زورة كها بارا هلا قريت يا أبو نمنا لخاتو لبابو أوسري بيريم ها شد هلا قرين بو أوسر دايم الحالة ستريسك حاضرين بيكشتي كم مسألة ها حاضر كاركن أم أدي بوستنش خوان حاضرين قلنا با إنرجي خركينو با نوع لكاتك إيش ما بيبت ولو خواني بس من هالقوم رابطين قولوا بشتيجيكم ملايتيو. Anyway, the increased number of adipocytes produced during child obesity predispose an individual to obesity later in life. رونا منالك قلبت later in life أجري قلب نوزورة. Despite claims of various fat diet, there is no evidence that any particular type of calorie restriction is more effective than others. أميك خلص شركات نازلهم carnivore diet, نازلهم keto diet, نازلهم blah blah blah. أوهم diet. على شيء. There is no evidence that any particular type of calorie restriction is more effective than others. أي قصة شيء rather any intake of calorie that is lower than the energy expenditure will result in a loss of adipose tissue. برز كان جماعتي كيتو بعض قصة سرناكين هر جماعتي كارنيفور هر جماعتك كالوري حسابك شن كيلويت 8 شنه نازلم فاكتور كان هر فاكتور بخدره جينيتيك مش بخدره لو يخوت كم تلخي روجانا دا بازيت بزاد بخويد بزيبيتو والسلام عمر استر باسي وقت قصي منيا قصي كتابة رجلا ريسيرش وشتي واحد عادي وربو بران اديبوس تيشو بران اديبوس تيشو كونسيل صار دو بنش اترتو موضوع همو وايد اديبوس تيشو لمشك قدروا ورسل براون لما نالز زودر معنا يعني لو حيوان ثاني ك بيسان بيتي بران اديبوس تيشو صار دو بنجي of newborn body weight located mainly in the back neck and shoulder paraxysm but it is greatly reduced during childhood and adolescence لإنسان كامل in adult it is found only in scattered area especially around the kidneys anal gland aorta mediastinum إذا كاري براون فات بهوي شوية بهوي أو ميتوكوندريا زوروية كبهوي cytochrome pigment كوية scattered among the lipid droplet of the fat cell and the large number of blood
capillaries in this tissue. يتطلع brown adipocyte contain many small lipid inclusion and are therefore called multilocular. طبعا الدكتور كان يهمو زانو كان هواية رمية white adipose tissue فرق شلك brown adipose tissue أو هم معلومات جوانا هي أم multilocular أو unilocular أم هيد دروسكا أو ستوري فاتكات خوي مش دنشتي تركين هر ترى بجم زانك ضرورة برامجتكان بدي تلتر يعني يشتغل خوي لو دي تلتر برحال دكتور كان جميع زور رحمة الله كان يعني ألين تلبس أم زانه ها بس تخو أم بزانه قينا بس أو بزانه اشت سرشي كان شتي زاو مزانه بس زي ما اللي خو معلم باش تكذا تبزين والله توش تزورك بزاني كما كبع ثاني زين بس خلق هناك جغت كاتو لش سرشي كاش سرشي ولا برناكت it is small lipid droplet above the mitochondria and rich vasculature help mediate that these tissues principal function ka heat production and warming of the blood. Either cells of brown fat are polygonal and generally smaller than white adipocyte. Their small lipid droplet allow the nucleus to be more centrally located. أجري قلبي أم لبريك الليبيد droplet كم ترى ناوكا زورت لنا وراسها بس أول بريك تشوري زورت يابو الليبيد droplet هي جورت ربو زادر eccentrically located بو. Brown adipocytes are often closely packed around large capillaries and the tissue is divided by connective tissue partition into lobules that are better delineated than the lobules of white adipose tissue. Ali am partition هي connective tissue هي جوان ترو رونترا لو باشترا أو جوان lobule يعني نكر بالlobule am جوان ترى بيت اللوبيول. هذا جوان تر أقرب اللوبيول وأقرب اللوبيول كاني white adipose tissue. The cells of this tissue receive direct sympathetic innervation which regulates their metabolic activity. جاء خشن بيت شوية كشوني أم برای زمان بیج adipocyte أقرأته بو brown adipocyte بیارمتی sympathetic innervation باش. إتر functioning brown adipocyte thermogenesis موضوع كهمي لشيء موضوع كهمي لواء كإما electron transportation من هي الأخيرة شيء إلكترونيك ورقريه مثلا تو كومالك بروتينو هي نظام سيتوكروم سي سيتوكروم كان يتر إلكترون ترانسبورتر كان فاك يعني ترانسبورترية دو سيت شوار نظام بينج الأخيرة نظام بينج أي تي بي سينتيزا برحال أم إلكترون إيابو أو إلكترون إيابو أو إلكترون إيابو إترها أيرون كانش لإف إي بلس ون بإف إي بلس دو بنو بإف إي بلس بكرتكي بيتنا هنمو كإلكترون ترانسبورت تشيبو ناخذ بخوتي تشينك لجواسنوي زنجيريك لجواسنوي إلكترون دوك الأخيرة شو إلكترون ورقريه أكسجين كوري أجري طبعا of course ناردني هر إلكترونيك لجلا بروتونيك لهنك أنا نقلهم أنا لهنك لترانسبورت كنا بروتون أخنا intermembrane space كوا بروتون gradient دروس كان كاتك الأخيرة أكسجين إلكترونيك ورقريه أو بروتون gradient بناو ATP سينثيزا بروتونك دجوروا ATP سينثيزا كأسورة ATP دروسكات ولكن وبلام however بهر زمانك كأيزانم بلام لبران أديبوسايتا ميتوكوندريا زورتيايا الأخيرة أكسجين وهي ناقرت ATP سينثيز ناجولت ناسورت ATP دروز نابت بو لبرك إما ثيرموجينينج uncoupling protein من هيك أو بروتون gradient دروز بوا بناو أعمى أروا لجاتي ATP دروز بيه جرمي دعوة شبت والسلام. The physiology of brown fat is best understood from the study of tissue in hibernating species in animals and in their hibernation period and in newborn humans. Nerve impulse liberate norepinephrine into the brown adipose tissue as in the white fat. This neurotransmitter activity hormone sensitive like بزكات بلام سكت يقدبه promoting high levels of triglycerides to fatty acids and glycerol. However, unlike the process of white fat, liberated fatty acids of multilocular adipocytes are not released, but are quickly metabolized, with a consequent increase in oxygen consumption and heat production. Oxygen زور صرفكات إنجك oxygen زور صرف بو redox reaction و oxidation reduction. oxidation reaction لبريك إلكترونات وروات لبينك energy وزا heat دروسبت. This raises the temperature of within the tissue كجرماية أيابا circulating blood كش كجرمبت لجسمه which distribute heat throughout the body. خوين جرمبو هم جسم جرم بيوم. Ether heat production in brown adipocytes is greater than that of other cells because the inner mitochondrial membrane have greatly upregulated levels of the transmembrane protein
ثيرموجين طبعا of course electron transport chain و beta oxidation حمول الميتوكوندريا رويا قدر بها in the presence of free fatty acid MUCP permits the flow of protons from the intermembranous space or to the matrix بناء matrix تكبناو mitochondria without passing through the ATP synthase complex, instead producing ATP التي دوسكني ATP كدروز نابت energy associated with this proton flow dissipates as heat. إتقدقتي histogenesis جبيت موضوعي يعني embryology brown adipose tissue develop from mesenchyme but involves adipocyte in different embryonic location paraxial from those producing white adipose tissue. Brown adipocyte also emerge earlier than white fat during fetal development. In humans, the amount of brown fat is maximal relative to the body weight at birth when thermogenesis is most needed and partially disappears by involution and apoptosis during childhood. كمنا لك جسمي راحات لقى الانفيرمنتها ورده خانه كان apoptosis كان. In adults, the amount of activity of brown fat are higher in lean individual. زيادة brown fat لك سنك ضعيفا. Number of brown adipocytes increase during cold adaptation, usually appearing as cluster of multilocular cell in a white adipose tissue. As indicated earlier, increase involves reversible shifty beach cell, both functional brown adipocyte, but may also include proliferation and differentiation of new adipocytes from pre-existing protein cell. أكري بيجاك بكاريفيرج بتو أكري خانتري protein تربت كبيت brown fat. It will also promote brown adipocyte differentiation and prevent apoptosis in a mature brown fat cell. نهلك apoptosis رباط أم بتبلى adipose tissue هي ودارم استفادة لكبت معلومات جوين تابو ولو حيف مش باز نكر أمس blood vessel like أو ترمج جماعتي multilocular كي وها ناو كلنا وراسايو برحال أو رسم باي ممكن أتو برحال ما خود أنسبي خنو أم بتبلى chapter 6 برايخهم استفادة باشي ليكن هي ودارش نليب كان دومش نسر موضوعي كارتلج جرنجا برزان أمي شروكو أمي بيتش أو زم تقريبا ساعات وان بيتشويان 15 دقيقة شوية برزن شامان